چەند سەعاتێکی تر مانگێک تێئەپەڕێ بەسەر پرۆسەی قەدەغەی هاتوچۆکردن کە بۆ بەرەنگاربوونەوەی پەتای کۆرۆنا یاخود جەنگ دژی کۆرۆنا گیرایە بەر و یەکێکە لە ڕێگە چارەسەرەکان بۆ ڕێگە گرتن، باشترین شت ئەوەیە کەوا ڕێگە بگری لە نەخۆشیەکە بۆی تەشەنە نەکا و بڵاو نەبێتەوە. ئەم پرۆسەیە دەرچوو تا ڕادەیەکی زۆر ئەنجامی زۆر باشی هەبوو و پەتاکەی تا ڕادەیەکی باش کۆنتڕۆڵ کردووە و لە ئاستی زۆر کەمدا ماوەتەوە. بەڵام ئەمە ئەوە ناگەیەنێت کە ئێمە ئەبێ پشتی لێ بکەینەوە، ئەبێ هەمیشە پابەندی ڕێنمایەکان بین، ئەو ڕێنمایانەی کە لە وەزارەتی تەندروستی و فەرمانگەکانەوە دەرەچێت پابەندی ئەو ڕێنمایانە بین. لەم پرۆسەیەدا کە قەدەغەی هاتوچۆ بوو چەندین لایەن تیایا بەشدار بوون و دەستخۆشیان لێ ئەکەین، بەڵام لایەنێکی گرنگ لەمانە بە ڕێی ئێمە هاوڵاتیان خۆیان بوون کە لەم پرۆسەیە هاودەنگ بوون لەگەڵ ڕێنمایەکانا و توانیان پرۆسەکە بە باش بە شێوەیەکی باش بەڕێوە بەرن. لە هەڵقەی ئمڕۆماندا ئێمە میوانداری بەڕێز پرۆفسیۆر دکتۆر نزار محەمەد محەمەدەمین ئەکەین کە بۆ بەرنامەکەمان تەشریفی هێناوە. بەخێر بێی کاک دکتۆر. زۆر سپاس. ئەمانەیە لە ڕووی دەروونییەوە هەڵسەنگاندنت ئەم مانگە کە ئەم پرۆسەیە بەم شێوازە ڕۆیشتووە چۆن بووە و ڕێنمایەکان بۆ هاوڵاتیان پێ لەم مانگەی کە ڕابرد چۆنە و ئەگەر بەردەوام بێ پرۆسەکە چۆنە بێت؟ بەڵێ زۆر سپاس بۆ ئەم بانگێشتە. تەبیعی ئەتوانین هاوڵاتیان بە گشتی دابەش کەین بۆ زۆرینەی زۆری واتە گشتی هاوڵاتیان ئەوانەی کە هیچ نەخۆشیەکی دەرونیان نیە بەڵام لە ژێر ئەم سترێسان کەوا مەترسی نەخۆشی کۆرۆنا کە لە خوا بەزیاد بێ خەریکە مەترسیەکە وردە وردە کەمە بێتەوە ناڵێن ڕەویوەتەوە کەمە بێتەوە دووهەمینیشی بڵێین باری بوونی لە ماڵەوە وەکو چۆن جاران پیانەوت ئیقامەی ئیجباری جاران کە خەڵک حوکمەدرا یان خستە زیندانەوە یان وت لە ماڵی خۆت ئەبێ دەرنەچی ئەمە پێوەن ئیقامەی ئیجباری ئەمیش سترێسێک بوو بۆ خەڵکە ئەمە بە گشتی خەڵکە گشتە بڵێن عامەکەیە بەڵام چەند دووسێ لایەنی کەیش هەیە پۆلێنی دووهەمیان ئەویش ئەوانەن کە خۆیان نەخۆشی دەروونیان هەیە و ئەم حاڵەیشی هاتۆتە سەر و ئەوەشمان لە بیر نەچێ ئەو کەسانەی کە لە کوارەنتین بوون وەزعی دەروونیان چۆن بوو و لە هەمووی گرنگتر سەربازە بڵێین مەجهولەکان، نەناسراوەکان ئەویش پزیشک و کارمەندی تەندروستی و پۆلیس و ئاسایش و ئیعلامی و میدیاکار و ئەمانە هەمووی بە گشتی. ئینجا با بچینە سەر هی یەکەمەکەیان، بڵێین خەڵکەکە بە گشتی ئەو بڵێین فشارەی کە لەسەریان بوو، فشاری ئەوەی کە کابرایەک فێرە هەموو ڕۆژێ ئەچێتە دەرەوە، هەموو ڕۆژێ ئەچێ بۆ کاسبی، هەموو ڕۆژێ ئەچێ بۆ گەڕان، بۆ پیاسە، بۆ هەموو شتێک و تۆ لەناکاوە ڕێگەی لێ ئەگریت و لە ماڵەوە دایانێی، لە سەرەتا خەڵک کاردانەوەیەکی زۆر زۆر بەقوەتی هەبوو، زۆریان پێ ناخۆش بوو، هەم سترێسی نەخۆشیەکە و هەم سترێسی ئەوەی کە تۆ ڕێگەت لێ گرتووە، بڵێین ئازادیەکەت لێ زەوت کردووە. بەڵام وردە وردە ئینسان تەبیعەتێکی هەیە، مرۆڤ خوا وا دروستی کردووە، وردە وردە ڕایەت لەگەڵ شتەکانا. ئیستا تەقریبەن خەڵک خەریکە ڕایەت لەگەڵ وەزعەکە، ڕایەت لەگەڵ ئەوەی کە لە ماڵەوە بمێنێتەوە، ڕایەت لەگەڵ ئەوەی سەیارە نەباتە دەرەوە، ڕایەت بە تایبەتی ئەگەر ئومێدێکی هەبێ، ئومێدەکەش ئەوەیە تۆ ئەمە تێکۆشانێکە. چۆن هەنێک لە مامۆستا ئاینیە بەڕێزەکان ناویان نا جیهاد. ئەمە جیهادێکە ئەو جیهادەکە لە پێناو ڕەزامەندی خوایە. لێرەیشا جگە لە ڕەزامەندی خوا لە پێناو ئەوەیە کە تۆ تووشی ئەم نەخۆشیە نەبی نەک هەر تۆ تووش نەبی خەڵکیش تووش نەکەی. چونکە ئەگەر تۆ تووش بیت و دوایی خەڵکیش تووش کەی بەتایبەتی ئەگەر تۆ بزانی کە نەخۆشیەکەت هەیە و چی خەڵک تووشەکەی ئەوە بە قاتیل حساب ئەکرێی. ئینجا ئەم ڕاهاتنەی خەڵک وردە وردە باری دەروونی خەڵکی ئاسایی کردەوە هەتا حەدێک، بەتایبەتی ئیستە ڕۆژ بە ڕۆژ خەڵک ئومێدی بەوە هەیە کەوا ڕەنگە ماوەیەکی کە ماوەکی کەمی کە ئیشەڵا سوکتر ئەبێت، تەبعەن ئەوەمان لەبیر نەچێ خاڵێکی زۆر گرنگ هەیە بە نسبەت باری دەروونی خەڵکەوە بەرپرسان ئیتر بە بەڕێز بەڕێوبەری تەندروستی بێ، بەڕێز محافز بێ، بەڕێز وەزیری تەندروستی بێ، بەڕێزە گەورەکان با بڵێین ئەوانەی کە حوکمڕانی ئەم وڵاتە ئەکەن، زۆر زەروریە ناوبەناو بێنە سەر تەلەفزیۆن و قسە بکەن بۆ خەڵک و کردویانە هەتا حەدێک. بەڵام هێشتا من یانی بەڕاستی وام پێم باش بوو کە زۆر لەوە زیاتر بکرێ. ئەمە هەمووی دڵنەواییەک ئا بە خەڵک بەتایبەتی خەڵک ئیتر ئەڵێ وا خەریکە ئیشەڵا جارێ پێش هەموو شتێ دەستیان خۆش بێت چونکە ئێمەیان پاراست بە هەموو ئەو چین و توێژانەی کە باسم کردن ئەو میهنانە و پیشانەی کە باسم کردن ئێمەیان پاراست خەڵکیان پاراست نەیان هێشت نەخۆشیەکە بڵاو بێتەوە نەخۆشیەکە هات خۆی کرد بە ماڵا ئیشی خۆی کرد بەڵام بە کەمترین زەرەر لێی هاتینە دەرەوە کەم خەڵک ئەمری خوای کرد خوا عەفویان کا هەرچەنە ڕەنگە جەنابیشت بزانی ئێمە ئەڵێین کۆرۆنایان هەبووە بەڵام بە نەخۆشی کەم ئەمری خوایان کردووە ئەمە هەمووی باری دەرونی خەڵکی تۆزێک باشتر کردووە بەڵام ئەگەر درێژە بکێشێ ئەم بارودۆخە کە ئیشەڵا نایکێشێ، بەڵام ئەگەر درێژە بکێشێ ئەبێ دیسانەوە خۆمانی بۆ ئامادە بکەین، خەڵکی بۆ ئامادە بکەین لە لایەنی دەروونییەوە، ئەبێ ئەو بەرپرسە بەڕێزانە ڕۆژانە بێنە سەر تەلەفزیۆن شتمان پێ بڵێن، ئومێدمان بدەنێ، ئومێدی هین نا بڵێین لەسەر بەبێ بنەما و ئەم ناوە شتانە، بەڵکو ئومێدی کە بنەمایەکی هەبێ بۆ ئەوەی ئەم خەڵکە گوێیان لێ بگرێ و چۆن تا ئیستە بە قسەیان کردوون ئا ئاوا بە قسەیان بکا. ڕەنگە ئێستا بەعزێ کەسێک کە گوێی لە منە بڵێ وەڵا خۆ وا نییە، خەڵکمان ئەدی لە سەر جادە، خەڵکمان ئەدی قەدەغەی هاتوچۆی ئەشکان، خەڵکمان ئەدی وایە کرد وایە کرد. لە هەموو شارێکا لە دنیا، لە هەموو وڵاتێکا لە دنیا زۆربەی خەڵک پابەندە و کەمینەیان لەو نەوعانەن کە ئیتر تەبیعەتیان وایە. تەبیعەتەکەی وایە، شەخسیەتەکەیان وایە کە حەز ناکا پابەند بێ و حەزەکا موخالف بێ. ئەگەر ویستت ئەوسا باسی ئەوانەیش ئەکەین کە نەخۆشی دەروونیان هەیە و هەروەها ئەوانەی لە کوارەنتین بوون کە خەریکە نامێنێ شکور و ئەوانەیشی کە ئیش ئەکەن لە پێشی پێشەوە واتە معاون طبی و مزەمد و دکتۆر و ئەوانەی تر. زۆر سوپاس کاک دکتۆر ئێمە گەڕێینەوە لای جەنابت و با نەختێک لە پەیوەندیەکان وەرگرین نەجیبە خان لە سەیدسایەقەوە بەڵێ بەڵێ فەرموو. دختەر گیان دەست خۆشی بەرنامەکەتان لێکەم. سوپاس. قوربان دوختەر گیان زۆر نەخۆشم بەخوا زۆر دەردێکی قورسمە بڕوا ناکەم لە کوردستانا کەس وەک من وابی. بەڵێ نەخۆشیەکەت چیە بێزەحمەت نەجیبە خان؟ وەڵایی نەخۆشیەکەم تای دەلیای ناوەڕاستی پێیە ژن چەند ساڵە من ئەگەڕیم بەدوایە بەخوا لە 17 18 ساڵە بەڵێ. تای دەلیای ناوەڕاستی پێیە ژن ئاسنم بەرزێتە سوێن بێ بەخوا دیۆکە چۆتە 650 بەڵێ. زۆر گەڕاوم زۆر بەس دوختەر بەختیار لە سەیسایەق نەخۆشیەکەی دۆزیمەتۆ ئێژێ ئازار شکێن نەوێ هیچ چارەسەرێکی نیە ئیتر ئێژم بەشکم ئێوە چێکم بۆ بەڵێ بدۆزنۆ کە بەڵێ. نەجاتم بیە لەم دەرد وە. دەردم زۆرە بەخوا دڵمە بەڵێ. فەقەراتی ملمە بەڵام وەکو ئەمە لە کۆڵ بێت و قەی ناکا دڵیشم قەی نا هیچ شوێنێک ئەمە نەخۆشیەکەت ناوە. دەمێکە هەیە نەجیبە خان چەند کورە ساڵە ئەرێ ئەو حاڵەتە بەخوا تەشخیس 17 کراوە؟ 17 18 ساڵە نا من تەواو بەدوای خۆی ئەم نەخۆشیەت درێژخایەنە و لەوانەیە کاک توریش دوایی ئەگەر نەختێک لەسەر باری دەرونیەکەیمان پێ بڵێت بۆ ئەو نەخۆشیە بەڵێ ئا فەرم تای لە دەریای باشە ناوەڕاست بەسەر چاو ئەزانین وایە بەڵێ لە بەقوربانت. سلێمانیەوە کاک سیروان بەڵێ. شەو باش کاک دکتۆر گیان. بەڵێ کاک سیروان فەرموو. سڵاو و ڕێز و خۆشەویستیم بۆ کاک دکتۆر نزار. لە سلێمانیەوە کاک سیروان. گوێبیستمی؟ ئالۆ. بەڵێ. شەو باش کاک کاک سیروان. دکتۆر. کاک سیروان بەڵێ فەرموو. شەو باش. شەو باش. سڵاو و ڕێز و خۆشەویستیم بۆ کاک دکتۆر نزار محەمەدەمین. سپاس. من لە ساڵی 97ەوە نەخۆشم لای کاک دکتۆر نزار نەخۆشیەکەم شیزۆفیرینیایە هەموو دوو مانگ جارێ عیلاج وەرەگرم بەس ماوەیەکە سەردانی دکتۆر ئەفرامم کردووە عیلاجەکان جاری وایە ئەگۆڕێ حاڵەتم تێگەچێ شکور بۆ خوا عەسەبێتیەکەم نەماوە بەڵام پرسیارێکم لە خۆشەویستمان کاک دکتۆر نزار هەیە ئایا شیزۆفیرینیا هەتا کەی ئەم عیلاجە ئەم درێژخایەنیە بەردەوامەبێ ئایا چارەسەر و حەل چیە شەوان خەوم لێ ناکەوێ هەتا چوار و پێنجی بەیانی هەنێ عیلاجیش هەیە دامەچڵەکێنێ بێتاقەت مەکا لە خەو ئەو خەوەم نییە وەکو جاران داواکارم لە بەڕێز کاک دکتۆر نزار ڕوونکردنەوەیەک با و سەبارەت بە شیزۆفرینیا لەگەڵ ڕێز و خۆشەویستیم. زۆر باشە دەست خۆش بەسەرچاو جواب دەینەوە لە سلێمانیەوە گوڵاڵە خان بەڵێ. بەڵێ باشی دکتۆر گیان. سەرچاو. وەڵایی من نەخۆشی تەقریبەن ئەوە حەوت ساڵە بێ نەخۆشی خەمۆکیم هەیە بەڵێ. خەمۆکی و قەلەقی جا خەوم زۆر زۆر خراپە چەنێ عیلاجی خەمۆکیشم خواردووە ئەمە سێ ساڵ و نیوە هیچ سوود لە هیچ وەرناگرم دەر کارەباییشم کردووە و دەرزیشم بەکار هێناوە جا خەوم زۆر زۆر خراپە جار وایە بە هەفتە ناخەوم هەموو هیچ حەبێ نەماوە نەیخۆم. ئێستا بە حەبەکان هەموویم خواردووە هەموو نەوعە حەبەکان دکتۆر هەرچیەکم بۆ نوسێ پێی ناخەوم بەڵام ئێستا پێیان وتیان میلاتۆنین وتم بزانم میلاتۆنین باشە بیخۆم؟ بەڵێ باش. بەس میلاتۆنینم نەخواردووە. زۆر چاکە. ئەویش نازانم ناوی تری هەبێ یەعنی بە شێوەی سەر تر چاو وەرم. میلاتۆنین کاک دکتۆر ئاگادارە لێی بەڵێ بەڵێ پەیوەندیەک ترمان لەگەڵە مام مام عەلی لە کەرکوکەوە بەڵێ. بەڵێ سلام علیکم. علیکم السلام. دەستخۆشی ئەو بەرنامە جوانە لێ ئەکەم بەخێرهاتنی دکتۆر گیان ئەکەم. سپاس. کورد معانا کورد معاناتی زۆر بەقەوەتە لەبەر ئەوەی هەندە شتی ئسپایرمان خواردوە لە خارجەوە بۆمان هاتوە ئیشەڵا زوو نایدینەوە کۆرۆنایە بەڵام من نەخۆشیەکم هەیە لە 2009 وە تەنگە نەفەسیە توشم بووە حەساسی حەپی دیلادرین دەزی دیلادرۆنم لە خۆم ئەدا دیکادرۆن ئایا بەلێ دیلادرۆن بەڵێ. ئەرێ زەرەری هەیە بۆ یەستک یەستک پوکەکاتەوە سەرچاو. یانی هەتا لە خۆمی نەدەم من هەناسەم سا نابێ لە 2000 و تەقریبەن لە 2000 لە 2009 وام وەڵا. بەڵێ مام عەلی وتیان نەخۆشیەکە چیە وتیان ڕەبووە. نەخۆشیەکەم نەخۆشی درم هەیە قەستەرەم کردووە زراوشم دەرکردووە من عەمەلیاتم کرد لە عەمەلیاتی دکتۆرێ لە کەرکوکەوە زگم واڵا بوو لاقەمیان نەکرد شانیان بە سوارفەکردن قایم کرد و زستان و مانگی یەک بوو لە ژوورەوە من لەوە توش نەخۆشی دڵ هاتم ئیتر لەوەوە توشی ئەو ئەو قەسەباتە بووم ئەو ئەو جگەرە حەساسی. ئەخۆی کاک عەلی؟ نەخێر. جگەرە ناکێشی پێشتر نەخێر نەکێشاوە؟ نەخێر با شەک لە شەکرە تەقریبەن نەبووە لە لەگەڵی؟ 84 تەرکم داوە. شەکرە زەخت؟ نەخێر نیمە شەکرە و زەختم نیە بەس نەخۆشی دڵم هەیە بەڵام ئەو دەردیە مانگی جارێک ترشە و جارێک بەڵێ. ئێستا دوێنێ لە خۆم داوە زۆر باش. ترشە بوو لە خۆم نەدابوو لەبەر ئەوەی وتم بەشە خۆی چابێ بەڵام هەتا هات سیممی گرت دوێنێ لە خۆم دا ئێستا هیچ کێشەم نیە. زۆر باشە باشە بەسەر چاو. کاک دکتۆر بگەڕێینەوە لای ئەو پەیوەندیانە نەجیبە خان لە سێسایەقەوە ڕاستە تای دەریای ناوەڕاستی هەیە کە پێڵن familial Mediterranean fever ئەمە نەخۆشیەکە نەجیبە خان درێژخایەنە ڕاستیەکەی و ئەمێنێتەوە چەند علاجێکی تایبەتی هەیە ئەم نەخۆشیە جاری وایە حەبێکە پێڵن colchicine ئەو حەبە بەکاریەت بۆ ئەوەی کەوا نەخۆشیەکە بڕەوێنێتەوە بەڵام چەند شتێک هەیە بێ بێ ئاگات لێی بێ بۆی کەوا نەگەڕێتە سەرت لەو کاتانەیە خراپترینیان ئەوەی کە تووشی ئەنفلۆنزا و هەڵامەت و ئەو شێوازانە بیت لە ڕاستەکەیا لەوانەیە ئازار و شتت هەبێت بەهۆیەوە بەڵام زیاتر جومگەکان ئەگرێتەوە لەم حاڵەتانەیە هی تای دەریای ناوەڕاست و نەخۆشیەکە درێژخایەنە لەوانەیە هەندێکی وا هەست کەی تووشی نەخۆشی دڵ بووبی یا شتێکی تر ئەوانە تەسەورەکەم هیچ پەیوەندیکی نەبێ بەوە پەیوەندی بە ئەوە بێ کە درێژخایەنە شتەکەت کاک دکتۆر ئەمانە لەوانەیە جاری وایە تووشی حاڵەتی جەنابت بە شارەزای نیورۆسیان ئەکەن ئەم حاڵەتە ئەگەر ئامۆژگاریەکت هەبێ بۆی ئەم نەخۆشیەکەی دوور و درێژە لە وای لێکردوە لەواچێ کاریگەری لە ناحیەی دەروونیەکی لێکردبێت. ئەزانی چی لەگەڵ ڕێزم بۆ نەجیبە خان دائیمەن ئەوانەی کە نەخۆشی درێژخایەنیان هەیە ئیتر بە شەکرەوە بە زەختەوە بە ڕەبۆوە بە سەرعەوە ئەمانە هەمووی ئەم نوعە نەخۆشیانەی کە ماوەیەکی دوور و درێژ ئەمێننەوە هەنێ جار یەعنی ئەبێ نەخۆشەکە خۆی ڕابێنێ لەگەڵیا یەعنی چۆن یەعنی خۆی ڕابێنێ کەوا ئەمە نەخۆشیەکی درێژخایەنە ئیتر 24 سەعات دانەنیشێ بگری بۆ خۆی و بڵێ من بۆچی وام وا خەریکە وام لێت وام لێت خۆی بگونجێنێ لەگەڵ ئەم وەزعە ئیتر وردە وردە کە خۆی گونجان لەگەڵیا تەبعەن عیلاجەکەیش بخوا و سەردانی دکتۆری بەڕێزیش بکا بۆ ئەو شتە بەڵام ئەوەنە خەفەتی پێ نەخوا چونکە چەنێ زیاتر خەفەتی پێ خوارد ئەوە تەبعەن بەرگری بەرامبەر نەخۆشیەکانی تریش کەم ئەبێتەوە و ئەو وەختە نەخۆشیەکەیش پەرەی لێ ئەسێنێ بەڵێ لەبەرئەوە پێم باشە ئێمە هەر لەم زەمەنی کۆرۆنایەشە کاک دکتۆر بالضبط. دایمەن ئەوە ئەڵێین ئەڵێن یەکێک پێویستە خۆی نەترسێنێت بالضبط. بۆی ئەگەر گرتیشی بە مەناعەیەکی بەرزەوە بێت چونکە ترس و قەلەقیەکە ڕاستە شتێکی دەروونیە بەڵام کار لەسەر immunity لەسەر مەناعە بەڵێ ئەکات بەڵێ. و ئەمە هۆکارە بێ بۆ ئەو نەخۆشیانەی تریش. بەڵێ بالضبط وایە. بەڵێ کاک دکتۆر کاک کاک سیروان سیروان. نەخۆشی جەنابتە هەر خۆی لە بەڵێ سلێمانیەوە باسی ڕێزم شیزۆفرینیای کرد. بەڵێ ڕێزم بۆ کاک سیروان هەیە نەخۆشی سکیزۆفرینیای هەیە کە نەخۆشیەکی درێژخایەنە هەنێکیان درێژخایەنن هەنێکیان کورتخایەنن بەس لەوە چێ هی ئەم بەڕێزە لەو نەوعانە بێ کە درێژخایەنە ئەمیش هەمان شت تەبیعی خەڵکێکی زۆر هەیەتی یانی توانم بڵێم ئیحتیمالی تووشبوونی هەموو کەسێک 1% ە بە درێژایی ژیانی کۆمەڵێک نیشانەی هەیە لەگەڵیا ئەم لە 97ەوە یانی ئەوە چەند ساڵە هەیەتی چەند دکتۆرێکیشی گۆڕیوە ماوەکیش هاتووە بۆ لای بەندە تەبیعی زۆر زەروریە ناوبەناو سەردانی دکتۆر بکە ئیتر ئەو دکتۆرە بەڕێزەی کە باسی کرد من بێ هەر کەسێک بێ و زۆر زەروریە ئەم نوعە نەخۆشانە بەردەوام عیلاج وەربگرن. و لە هەمان کاتیشا کۆمەڵێک شت هەیە لە ژیانا ئەبێ بیکەن یانی بۆ نموونە ئەبێ وەرزش بکەن هەموو ڕۆژێ ئەبێ هەوڵ بدەن خەفەت بە شت زۆر نەخۆن ئەبێ هەوڵ بدەن خۆیان مەشغوڵ کەن ئەگەر پیشەیەکی هەیە بە پیشەکەیە دوای پیشەکەیش ئەگەر هیوایەتێ شتێکی هەیە ئەو لەوە ئەچوو لە قسەکانیا لە شارەزوورەوە تەلەفۆنی کردبێ یان لە گەرمیانەوە یەعنی مەخسەدم ڕاوکردن گەڕان چوونە دەرەوە ئەو شتانە زۆر زەروریە لە هەمان کاتیشا ئیلتیزام بکا بە دەرمانەکانی کە بۆی بۆی نوسراوە بۆ ئەوەی نەخۆشیەکەی کۆنترۆڵ بکرێ ئەمیش دیسانەوە ئەڵێم هەنێک لە نیشانەکانی ئەم نەخۆشیە ڕەنگە بمێنێتەوە بۆ نمونە ئەگەر هەلوەسەی هەبێ ئەگەر بەعزێ شتی تری هەبێ واهیمەی هەبێ ئەمێنێتەوە بەڵام دەرمانەکان وای لێکا بتوانێ کۆنترۆڵی خۆی بکا چونکە مەترسی هەیە ئەم نەوعە نەخۆشیانە ئەگەر چارەسەر نەکرێ بڵێین ماکی تری هەیە و شتی تری بەدواوە دێت بۆیە زەرورترین شت ئەوەیە بەردەوام سەردانی دکتۆرەکەی بکا و عیلاجەکانی بە ڕێکوپێکی وەربگرێ ئەم عیلاجانەیش وەکو ئەوە نییە بڵێی وەڵا من حەبەکە ئەخۆم و ئیتر تەواو هەر ئەمەیە ئەو حەبانە زیاد و کەم ئەکرێ زیاد ئەکرێ کەم ئەکرێ ماوەکەی بەینی حەبێک و حەبێک ئەگۆڕێ بۆیە زۆر زەروریە ئیلتیزام بەو شتانەوە بکا و کۆنترۆڵی نەخۆشیەکەی ئەکرێ و بۆ خەویش ئەتوانێ ئێمە یانی عادەتەن ئەو دکتۆرانەی کە ئەچێ بۆ لایان عیلاجی ئەنێ بە تایبەتی بۆ خەوەکەی ئەگەر خەوی نەبوو بیخوا ئەگەر خەوی هەبوو نایخوا ئەو شەوانەی. کاک دکتۆر پرسیاری گوڵاڵە ئەوەی خان هەبوو ئەگەر بیرم بێتەوە بەڵێ. ئەیوت درێژخایەنە ئەم نەخۆشیە یان بەڵێ نا؟ وەکو بەڵێ. وتم مادام ئەم بەڕێزە لە ساڵی 97 ەوە ئەم بەڵێ نەخۆشیەی درێژخایەنە هەیە بەڵێ. کەواتە نەخۆشیەکەی ئەم درێژخایەنە درێژخایەنە. بەڵام تەبعی زۆر کەس ئەپرسێ ئەڵێ هەتا کەی وەها ئەبم من ناتوانم لە ئیستەوە پێت بڵێم هەتاکو کەی وابی ئەڵێم هەتا نەخۆشیەکەت مابێ ئەبێ سەردانی دکتۆر بکەی بۆ ئەوەی عیلاجی خۆت وەربگریت و چارەسەری بکەی کەی نەخۆشیەکە نەما وەختە دکتۆرەکە خۆی پێ دەڵێ ئەڵێ کاکە ئیستە نەخۆشیەکە سوک بۆتەوە وردە وردە خەریکە نامێنێ و بڕۆ خوا حافیزت بێ بەڵام هەتا نیشانەکانت تیا مابێ ئەوە نەخۆشیەکەت هەر ماوە و ئەوەی بەڕێزت لە درێژخایەنەکانە. وەڵا گوڵاڵە خان گوڵاڵە خان، بەڵێ. کەئابە و قەلەق وەکو وتی، بەڵێ. خەمۆکی و دڵەڕاوکێ. دەرمانی میلاتۆنینیشی باس کرد. حەبی میلاتۆنینی باس بەڵێ. کرد و حەتا هینیشی وەرگرتووە، ئەنواعی دەرمانی وەرگرتووە و چارەسەری بە کارەباش وەرگرتووە. گوڵاڵە خان، جارێ با لە میلاتۆنینەکەوە دەست پێ بکەم. ئێمە حەبی میلاتۆنین یەکێکە لەو حەبانەی کە بۆ خەو بەکاری هێنین بۆ ئەو کەسانەی کە تۆزێک ئاوا تۆزێک بێتاقەتە تۆزێک بێزارە خەوی لێ ناکەوێ ئەو شەوە یا شتێکی وا یانی بڵێین لەو دەرمانانەیە کە بڵێن ئینسان ئەخەوێنێ بەڵام بە بە قودرەتێکی کەم کە نەخۆش گەیشتە ئەوەی تووشی خەمۆکییەکی بەقوەت بێ یا تووشی دڵەڕاوکێیەکی بەقوەت بێ و دەرمانەکانی دژە خەمۆکی و دژە دڵەڕاوکێ بەکار بێنێ ئەوە ئیتر ئەو میلاتۆنینە بەڕاستی زۆر ئەهەمیەتی نامێنێ و دەبێ حەبەکانی تر بەکار بێنێ کە ئێمە بۆ خەو بەکاری هێنین ئینجا مایەوە ئەوە نمونەیەکە وەکو من وتم وتم خەڵک پۆلێن ئەکەین بۆ ئەوانەی عامەتی خەڵک بە گشتی ئەوانەی نەخۆشی دەرونیان هەیە نیانە عەفو دووهەم ئەو کەسانەن کە ئیستا یەکێک لەوانە گوڵاڵە خانە لەم زڕوفەی کۆرۆنا کە خەڵک لە ژێر ئەم هەموو فشارانەیایە ئەو خەڵکانەی کە نەخۆشی دەرونیان هەیە ئەوانیش وەکو نەخۆشەکانی تر یەعنی ئەو کەسەی کە نەخۆشی دەرونی هەیە و دەرمانی خەمۆکی وەرەگرێ دەبێ بەردەوام بێ لەسەر دەرمانی خەمۆکیەکەی ئەو کەسەی کە دڵەڕاوکێی هەیە واتە قەلەقی هەیە و عیلاجی قەلەق وەرەگرێ ئیتر هەرچی نەوعێک بێ عیلاجەکان بە دەرمانیشەوە دەبێ بەردەوام بێ لەسەر عیلاجەکانی تەبیعی ئەم زروفە ئەوەنەی تر توشی بڵێین فشاری دەرونیان ئەکا لەبەرئەوە دەبێ زیاتر لە جاران بەردەوام بن لەسەر دەرمانەکانیان بە هیچ شێوەیەک فەرامۆشی نەکەن ئێمە ڕۆژانە پەیوەندیمان پێوە ئەکرێ تەلەفۆنمان بۆ ئەکرێ ئەڵێ دەرمانەکانم تەواو بووە و تۆ مەوعیدی دوو مانگ یا مانگێکت بە ئێمە یاوە چی بکەین دائیمەن وتومانە بڕۆ بۆ سەیدەلیە ئەگەر دەرمانەکانی یایتێ تازەی کەرەوە هەتا وەکو ئەڵێ خوا دەروێک ئەکاتەوە و عیادە و شت ئەکرێتەوە و سەردانی بڵێن عیادە و ئیستشاری و شتەکان ئەکەی ئەگەر نەیایتێ هەر لەوێت با تەلەفۆنێکمان بۆ بکە ئێمە بە سەیدەلێکە ئەڵێین چیتان بۆ بکا زۆر گرنگە ئیلتیزام بکا بە دەرمانەکانەوە بۆ ئەوەی ئەو خەمۆکیەی کە هەیەتی یان ئەو دڵەڕاوکێی کە هەیەتی زیاد نەکا و وە ئەوەشمان لەبیر نەچێ خەڵکی تر هەیە نەک گوڵاڵە خان خەڵکی تر هەیە هیچی نیە بەڵام لە کاتی ئەم کرۆنەیە تووشی قەلەقیەک ئەبێ، قەلەقیەکە وای لێکا تووشی هەنێک لە نیشانەکانی کۆرۆنا ئەبێ کە ئێمە باسی ئەکەین. بەعزێ کەس هەیە هەڵامەتێکی بەسیت ئەگرێ سەرمایەک ئەوی بەسیت هەیە ئیتر تۆزێ ئەکۆکێ تۆزێک مەسەلەن هەناسەی سوارەبێ ئەوە مەعنای ئەوە نییە تووشی نەخۆشی کۆرۆنا بووە بەڵکو ئەمە حەساس بووە ئیتر بڵێن تووشی دڵەڕاوکێ بووە ئەوەی وای لێ کردووە چیمە سەر مام عەلی؟ وایە مام عەلی بەڵێ مام عەلی زیاتر بەڵێ باسی نەخۆشی دڵی کرد و نەخۆشیشی باس کرد کە دەرمانی دیکادرۆنی وەرگرتووە دەرزیکی حەساسیەیە بۆ حەساسیە بەکاریانە ڕاستیەکەی ئەو دەرزیە بەکارێت بۆ ئەو نەخۆشانەی کەوا حەساسیە یاخود ئێمە هەندێک کەس پێیان ناخۆشە بڵێن ڕەبوویان هەیە بۆ ئەوانەی کە ڕەبوویان هەیە یاخود شێوازێک لە هەستیاریان هەیە لە کۆئەندامی هەناسەیانە چۆن ئێمە لەسەر پێست ئەو کەسە ئەڵێن ئەوە تووشی ئێکزیما بوو یا تووشی حەساسیە بە جاری وا هەیە هەر فاکتەرێک هەیە هۆکارە کە ئەچێتە ناو سییەکانیەوە کۆکەی بۆ دروست دەکات یا تەنگە نەفەسیی بۆ ئەکا و زۆریش زۆریشیان بەو کۆرتیزۆنە ئەو کۆرتیزۆنە باشە بن بەڵام هەر وەکو خۆشی باسی کرد کۆرتیزۆن دەرمانێکە کێشەی زۆرە یەکێ لە کێشەکانی ئەوەیە کەوا ئێسقان خۆی باسی کرد ئێسقانەکان کارەکە سەر ئێسقانەکان کارەکە سەر فشاری خوێن کارەکە لەسەر زەخت یانی زەخت و شەکرە و لەسەر دەروونیش هەم کارەکە دوایی مەجالم بێ منیش قسەی تیا ئەکەم. لە جەنابیشەوە لەسەری ڕوون بکەیتەوە لەبەرئەوە ئێمە پێمان باش نییە ئەو دەرمانە بەکاربێنێت بەڵام ئەم ئەڵێ 40 ڕۆژ جارێک دەرزیەکم لێیاوە ئەوەش ئەبێت هەڵسەنگاندنێ بکرێ بۆ باری زەخت و شەکر و شتەکانی تری ئەگەر ئەوانەی لێ دروست کردبێ ئەو دەرزیە بێ بەرەبەرە کەم بکرێتەوە و بەدیل هەیە لە جیاتی ئەو بەکار بێت ئەو کاتە حەب هەیە جاری وایە پەمپ هەیە جاری وایە دەرمانی تایبەت هەیە و دکتۆرەکەی خۆی ئەگەر لە کەرکوک بێت ئەوان دکتۆرەکانی کەرکوک بۆی عیلاج کەن یا ئەگەر پێویستی بە ئێمە هەبێ من لە خزمەتیان بەڵێ کاک بەڵێ دکتۆر کاکە دکتۆر گیان ئەم حاڵەتەی دیکادرۆن بە تایبەتی بەڵێ. جارە تەبعەن باری دەروونی حەساسیەت خراپترەکا با ئەوە بزانین وایە. بەڵام من باسی ئەوە ناکەم زیاتر باسی دیکادرۆن ئەکەم کە مادەی کۆرتیزۆنی تیایە وایە. زۆر لە خەڵک کە کۆرتیزۆن لە خۆیەوە بەکارێنێ بەبێ چ ئیشرافی دکتۆر بەبێ ڕێنمایی. تووشی حاڵاتی دەروونی ئەبێت یانی تووشی بڵێن ئەقڵی لەدەست ئەدا تووشی خەمۆکی ئەبێ ئینجا بۆیە من حەزم کرد قسەی تیا بکەم بەعزێ کەس هەیە بڵێن ئەمساڵ تووشی حەساسیەکە بووە هاتووە بۆ لای دکتۆرێکی بەڕێز و ئیتر دوای ئەوەی کە هەموو شتەکانی تری بۆ کردووە مەجبور بووە دیکادرۆنەکەی یاوەتێ ئەوە بڵێن ئەمساڵ چاک بووە تەبیعی ئەمە ئەگەڕێتەوە هەموو ساڵێک ئەم حەساسیە ئەگەڕێتەوە ساڵی دووهەم یان لەگەڵ ڕێزم معاون طبیەک بۆی ئەنووسێ لە لا کۆڵان یا خۆی ئەڵێ پێ ئەڵێن دەرزی تێکەڵە جاری وا. بەزەبت یا خۆی ئەڵێ ئەڵێ من مادام پار پێی باش بووم ئەمساڵ نازانێ ئەمە شەکرەی بەدواوەیە ئەمە ئەنواعی نەخۆشی بڵێن عەزەلاتەکانی بێ هێزە بن حاڵەتی دەروونی بەدواوە هەیە لەبەرئەوە ئەگەر بیشەوێ بەکاری بێنێ ئەبێ لەژێر چاودێری دکتۆری پسپۆر لەم بوارە ئینجا ئەتوانێ بەکاری بێنێ. دەستت خۆش بێت کاک دکتۆر ئێمە لە بدایەتی بەرنامەکە جەنان پۆڵێنێکی باشت کرد بۆ ئەم زروفە کە باری دەرونی هەم هاوڵاتیان کە هیچ شتێکیان نییە هەم ئەوانی کە خۆیان نەخۆشیان هەبوو هەم ئەوانەی کە کەرەنتینن ئەوانە ژمارەیەکی کەس و کەسن کەسی ئێمەن و هەمویان لەم بارەیە تۆشی ئەم حاڵەتە بوون و پۆلینی تریشت کرد ئەگەر تەواوی کەی لەسەر ئەوانی کە هینیان هەیە و لە هەمان کاتیشدا پرسیارێکی ترمان هەیە ئێمە باسی ئەوە کەین ئەڵێین خۆپارێزی زۆر باشە بەڵام جاری واش هەیە بیستومان ئەڵێن ئەوەنگە ئەوەنگە خەریکە دەستی ئەشوا توشی حاڵەتی وەسواسی وە بەڵێ کە ئێوە خۆتان باسی یەکێک ئەیزانن. لەو نەخۆشیانەی توشی خەڵک ئەبێ حاڵەتی واسواسیە بەڵێ. حاڵەتی وەسواسی بەبێ کۆرۆنا ئەمانە جاری وا هەبوو ماڵی وا هەبوو مەسەلەن یەک تانکی ئاو بە تایبەتی دائەنرا بۆ ئەم نەخۆشە 24 سەعات هەر خەریکی دەچتن بوو تەبان بە چی ئازانین ئێمە ئەو نەخۆشیە کە یەت سەیری ئەمانە بینی پەنجەکانی پێخی پێوە نەماوە بە هیچ شێوەیەک و ئیتر سپیە بوو لە سپی بۆتەوە ئیتر ئەمە تەبعەن ئەم نەوعە خەڵکانە پارەیش ئەشۆنەوە تێگەی هەرچەنە ئیستا پارەشتنەوە شتێکی باشە یەکێکە لەو ڕێکارانەی کە گیرێتە بەر بەس وەختی خۆی ئەمە ئەوەیانە کرد تەبیعەتێکیان هەیە حەزەکەن هەموو شتێک لە کاتی خۆیان بێ و لە شوێنی خۆیان بێ و مەزبوط بێ و ئەم ناشتانە ئەم واسواسیە بەڕاستی وەزعەکە خراپەکە یعنی عەرەب ئەڵێ اذا زاد الشیء عن حده انقلب الى ضده هەموو شتێک کە لە حەدی خۆی تێپەڕی ئیتر ئەبێ بە واسواسی و ئەبێ بە نەخۆشی ئینجا وەکو وتم ئەمە کە ئەچێتە حەمامەوە جاری وا هەیە دوو سەعات سێ سەعات چوار سەعاتی پێ ئەچێ لە دەستنوێژا دەستنوێژەکە ئەگرێ دیسانەوە ئەیگرێتەوە یەک قەترە لەو ئاوەی کە کەوتۆتە سەر عەرزەکە گەر بۆی گەڕایەوە. سەر لە نوێ ئەڵێ ئەوە من پیس بووم و واکەم واکەم جا ئەم نەوعە خەڵکانە تەبعەن لە کاتی کرۆنا خراپتر ئەبن چونکە ئەوە سترەسێکی تریشی هاتووتە سەر من ئەوە بە نسبەت واسواسی حەزمە کرد باسی ئەوانە بکەم کە لە کوارەنتینیشان ئێمە دیمان ئەوە کوارەنتین یعنی دیسانەوە زەفتکردنی ئازادی کەسێک بەڵام تەبعەن بەبێ ویستی خۆی بەڵام ئەگەر تۆ زانیت لە پێناوی شتێکی باشایە ئیستا دیسانەوە ئەڵێم خەڵک ئیستا ڕاهات هیوا هەیە ئەڵێ خۆم کە هاتمەوە لە شوێنە لە دەرەوە یا لە خارج یا شتێکی وا بمبەنە کوارەنتینەکە بۆی ماڵ و مناڵی خۆم توش نەکەم بۆی بزانن فعلا ئەم نەخۆشیەم لەوانەیە تیا نەفسیەنیش مرتاحتر بێت مرتاحتر ئەبێ ئەگەر بەڵام نەچێتە کەرەنتینەکەوە لە قەلەقیا کیا بێت. بەرام بەرامبەر بەوە بەرامبەر بەوە دیمان خەڵک چووە دەستی کرد بە شەڕ لەگەڵ ئاسایش و پۆلیسەکان کە هینیان بردیانن بۆ کوەرەنتینەکان بە ڤیدیۆ دیمان ئەو شتانە تەبعەن لێرە بێزارە بێ بێتاقەتە بێ ئینجا لەوە خراپتر دوای ئەوەی کە ڕایەن چەند ڕۆژێک ئەبن بە ڕەفیقی یەکتری هەڵەپەڕن بە یەکەوە ئێمە وتومانە نزیکی یەکتری نەبنەوە دەستی یەکتری ئەگرن بەداخەوە تەبعەن ئەو قسەیە ئەکەم من دوێنێ لە یەکێک لە ڕاگەیاندنەکانا گوێم لێ بوو ئا ئاوا چۆن پرسیار بۆ ئێمە یەت پرسیاریان لێ کرد شایی بکەین ئەوش وتوی بەڵێ شایی بکەن تەبعەن ئەوە غەڵەتە چونکە ئێمە ئەمانەوێ ئەمانە دوور بن لە یەکتریا بۆیەش ئەو کەسانەی کە لە پێشا ئێمە کوارەنتینمان نەدیبوو لە عێراق مەسولەکانیشمان شتی وایان نەدیبوو چوار پێنج کەسە خرایە ژوورێکەوە کە ئەوە هەڵە بوو دوایی هەستیان پێ کرد کە ئەوە شتێکی وا باش نییە ئەبێ جیایان کەنەوە لە یەکتری. بەزەڵت ئەوانەی کە نەخۆشی دەروونیان هەیە باسمم کردن یانی ئەوەنەی تر نەخۆشیەکان زیاد دەکا نابێ دەرمان واز لێ بێنن بەعزێ شت هەیە دەرمانەکە پێویستی بە ڕێژەی خوێنە مەسەن بۆ نمونە لیتیۆم ئەوە تەبعەن ئەو نەوعە خەڵکانە ئەبێ تا بکرێ واز لەو دەرمانە بێنن شتیکەیان پێ بدرێ پەیوەندی بکەن بە دکتۆری خۆیان دکتۆرەکانیان پێیان ئەڵێ چی بەکار بێنن چونکە خۆت ئەزانی ئەو دەرمانە لە خوێنا ئەبێ ڕێژەیەکی تایبەتی هەبێ نە لەوە زیاتر بێ نە لەوە کەمتر بێ ئێ تۆش کە کابرا لە ماڵەوەیە یا لە کەرەنتینە یا لە شوێنێکی وایە هاتنە دەرەوەی نییە موختەبەر نییە ئەو شتانەی بۆ بکا ئەبێ ئاگایان لێ بێ ئەوانەی تر ئەبێ دەرمانەکانی خۆیان وەکو خۆی وەربگرن. دەستەکانت خۆش بێ. پەیوەندیەکی ترمان لەگەڵە لە سلێمانیەوە کاک محەمەد بەڵێ دەمێکە لەسەر خەتە وابزانم بەڵێ عەفوو لە سلام چەمچەماڵەوە علیکم. بەڵێ. سلام علیکم دکتۆر. علیکم السلام. سلام. دەستخۆشی بەرنامەکەتان دەکەم دکتۆر گیان. سەرچاو. بەخێرهاتنی میوانە بەڕێزەکەش. سپاست دەکەین. دکتۆر گیان وەڵا بەنسبەت ئێمەوە. بەڵێ. پرسیارەکەمان لە جەنابی دکتۆر تەها. بەڵێ فەرموو. نەخۆشی خۆتی خێزانت نەخۆشە بڵێین. بەڵێ نەخۆشەکەی چیە؟ غودەیە غودەی باش کار ناکا. بەڵێ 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 کەم کارە. حەبی سایرۆکسین سەتیەکەی بەکارهێنێ. ڕاستە. ڕۆژانە یەک حەبە. بەڵێ. ئینجا ئیستا خێزانم حەملی هەیە. ڕاستە. ئیستا بۆنەی ئەم وەزعەوە ناتوانین سەردانی بکەین ئینجا حەملەکەشی تەقریبەن 18 هەفتەیە. بەڵێ. ئینجا چی بکەین باشە حەبەکەی زۆر باشە. یەک کەی ئەخیر دەنکێکە جار خوا. فەحسی کردووە؟ بەڵێ. کەی فەحسی غودەی کردووە ئەخیر جار؟ لە حەملەکەیا وەڵایی کردوویەتی لەم تەقریبەن 18 هەفتەیە؟ وەڵایی تەقریبەن دە هەفتە پێش ئیستا. یانی کاتێک کە حامل بووە هەشت هەفتە بووە فەحسی کردووە. بەڵێ. ئەو کاتە حەبی سەیەکەیان بۆ دانابوو؟ بەڵێ هەر لای خۆت وەڵا ئەو کاتە. بەڵێ ڕاستە زۆر باشە باشە بەسەر چاو جوابتان ئەینەوە بەڵێ لە سلێمانیەوە لارا خان بەڵێ کلارا بەڵێ فەرموو. دەستخۆشی بەرنامەکەتان لێکەم. سەرچاو. بێ زەحمەت دوو پرسیارم بۆ دکتۆرەیە. بەڵێ. پرسیارێک من قوڕگم سیم ئەبێت مانای بەڵێ. گیانم ئەلەرزێت قوڕگم قوڕگی سیم توند ئەبێت ئەبێت و گیانی ئەلەرزێت. بەڵێ بەڵێ. خواردنم ئا هەستەکەم خواردنم بە ناڕەحەت بۆ قسە دێت. بەڵێ. ئەها تەمەنت ئەزموونە چەنە لە کلارا خان تەمەنت؟ تەمەنم 34 ساڵم. 34؟ 34 ساڵم. 34 ساڵ بەڵێ. ئا ئەو پرسیارە ئایا پەیوەندی بە چیوە هەیە مە پەیوەندی بە حاڵەکاتی دەروونیوە هەیە یاخود پەیوەندی بە عیلاجێکی دەروونیوە خۆم هەیە. باش نابم بۆ نە عیلاجی ئازارە هەر عیلاجێکی ترە خۆمی مەعیدە ئێستا خۆم هەست بە باشی ناکەم. بەڵێ. لە کەیەوە وای کلارا خان؟ وەڵای دکتۆر دەمێکە مانای دوو ساڵە بێ با دوو ساڵە. باشە ئەوەتەی وات لێ هاتووە لاواز بووی زەعیف بووی وەزنت کەمی کردووە؟ نا نا وەزنم کەمی نەکردووە مانای نا نا وەزنم کەمی نەکردووە. باشە دکتۆری قوڕگ و لوت و گوێ بینیوێتی؟ بەڵێ بەڵێ چووم بۆ لای دکتۆری گوێ دکتۆری قوڕگم کردووە مانای علاجێکم خواردووە بەس هەست بە باشی ناکەم مانای. نازورت کردووە؟ نازۆر بەڵێ نازۆرم کردووە. وتیان هیچت نییە؟ لە ناڤۆرەکەشا وتیان هیچی نیە. ئێوە عایدی خۆمانی بەسیتە. تەواو عایدی ئێوەیە ڕاستە بەس بەڵێ. دایمە بێتاقەتم ها هەست دەکەم لە خۆمە بێتاقەتم گیانمە لەرزێ ئەزمەمە بەسەر چاو. لەرزێ. بەسەر بەڵێ چاو. بەڵێ جا پرسیارێکی ترش عەزێت نەبێ. بەڵێ. ئایا هینا من ها خوشکێکم هەیە هەست دەکەم زمانی زمانی ها سڕە بێت. زمانی چێ بێت؟ خوشکەکەی زمانی سڕە بێت. سڕە بێت زمانی بەڵێ. سڕ ها زمانی سڕ ئەبێ گیانی ئەلەرزێت. بەڵێ. عیلاجی نەفسیش ئەخوات ئینجا کیان ئایا ئەو پەیوەندی بە حاڵەتاتی نەفسیوە هەیە یاخود ئەو ئەترسێ لەوەی کە شەکرەی دابەزیبێ پەیوەندی بە شەکرەوە هەبێت؟ عەینەن پرسیارەکانت لێ ئەکەینەوە تەمەنی چەنە؟ ئەو تەمەنی 33 ساڵە. یەعنی یەک ساڵ لە تۆ بچوکترە؟ بەڵێ بەڵێ. باشە ئەویش دکتۆری دان یا دکتۆری قوڕگ و لوت و گوێ و ئەوانە بینیوێتی؟ بەڵێ بەڵێ دکتۆری زۆر کردووە مانە شەو بەرنامەم بینیوێتی ئەم دکتۆرە زۆر زۆر زیرەکە بۆیە حەزم کرد پەیوەندی بکەم بەڵێ دکتۆرانی کردووە. ئەوانەی کردووە و بەڵێ وەک دکتۆری جەڕاح نەیدیوە دکتۆری جەڕاح؟ بابە دکتۆری جەڕاحی کردووە بەی ترەوەی زمانی پڕ ئەبێ مان دکتۆری زۆر زۆر کردووە هەر باش دکتۆری دەروونی دکتۆری تام مان زۆر تام ئەکات تام؟ بابە بەڵێ عەیبی نیە لەو لایەنەوە عەیبی نیە کێشەی نیە بەس هەموو ئەوەی نەوعە زمان تامێک؟ بەڵێ. یەعنی شیرین ترش تاڵ هەمووی؟ ئا هەمووی تام ئەکا هیچ کێشەیەکی نیە بەس زمانی هەموو کاتێ وا نیە حاڵە کاتێکە بۆیە جاری وایە مەسەن ڕۆژێ وا نیە شتان وا نیە زمانی پڕ ئەبێ گیانی ئەلەرزێ بێ باش هێزە. ڕەنگی زمانیشی نەگۆڕاوە؟ نا نا ڕەنگی زمانی نەگۆڕاوە بەس لا حەزەکات لا ماندووە بێ حەزەکات ئەویش هەر عایدی خۆمانە بەسەر چاو. زۆر چاکە. نەبێ بە تەنیا بێ دا گیانی ئەلەرزێ ئەو حاڵە کاتێ. بەسەر چاو شتەکان گەیشتووە بەڵێ. زۆر سوپاست دەکەم دەست سەر خۆش چاو. بێت. بەڵێ کاک نەژاد لە سلێمانیەوە بەڵێ. نەژاد. ئەم کاتتان باش نەجات دکتۆر. بەڵێ نەجات بەڵێ بەڵێ کاک ئەم نەجات. کات ئەم کاتتان باش. سەرچاو فەرموو. وەڵا پرسیارێکم لە دکتۆر تەها هەیە زەحمەت نەبێ. بەڵێ فەرموو. من تەقریبەن بۆ ئێستا ساڵێکە تووشی شەکرە بووم. بەڵێ. سەردانی سەنتەرم کرد وتیان سێ مانگ پارێزی بکە بەڵکو لەسەرت ڕفوت بێ لاچێ. ڕاست. جا من وا تەقریبەن سێ مانگە نزیک بۆتەوە یانی شەکرەکەم خراپ نییە بێ نان خواردن بەیانیان ئەیکەم دەوری سەتە سەت و دووە. زۆر باشە یانی نازم ڕەئی بەس جەنابت. پارێزیشت کردووە حەبت نەخواردووە. وەڵایی حەبم نەخواردووە بەس بەڕاستی کولەکە ئەخۆم لە جیاتی حەب. مشکلەمان نییە بەڵام مهمە پارێزت کردووە کێشت ئەوان دابەزیوە لەم ماوەیە؟ وەڵاهی کێشم دانەبەزیوە نەوەڵڵا. یانی لەبەر ڕیازە ئەوەی شتت کردووە لەگەڵی بتوانی کەم و کێش زۆر جوڵاوم بەس کەم یانی بە زۆر باشە ڕاستێک زۆر بەڵام باشە. چیە بە هیچ جۆرێ بە هیچ جۆرێ نانم نەخواردووە بەڵێ. نان ئیتر ئەوە شەکریش نەم خواردووە وەکو وەکو شەکر. دەستت خۆش بێت. برنجیش برنجی بەس برنجی پڵاوم خواردووە تر ڕێنمایەکانم جێبەجێ کردووە وەکو ئەڵێ زۆر ئەوانەی باشە پێمیان وت لە فەحسی سەنتەر. سێ مانگی شەکرەکەمان بۆ کردبووی پێشتر کە بیدایەت دەستی پێکرد؟ پێشتر یەکەم جار کە کردم بەڵێ وابزانم 200 و شتێ بوو. نا نا سێ مانگەکە بە حساباتی شەش حەوت هەشت شەش و نیو ئاوایە بە حساباتێکی ئاوایی نەیە ئەو فەحسەت بۆ کراوە؟ وابزانم هەشت بوو وابزانم هەشت هەشت بوو. ئافەرم تەواو باشە زۆر باشە دەستەکانت ڕەقەمەکەم خۆش لە بێت یادە. بەڵێ مەبەستم بەڵێ وتم ڕێنمایی جەنابت چییە بەسەر بۆی چاو ئەم ماوەیە بەردەوام بم لەسەری بەسەر بەشکو چاو یەک جاری بەسەر چاو لەسەرم لابچێ؟ بەسەر چاو ڕێنمایی دەینێ بەڵێ باشە دەستت خۆش بێت بەڵێ دکتۆر گیان پەیوەندی سوپاست تر دەکەم بەڕێزی. بەڵێ بەڵێ لە سلێمانیەوە شیرین خان لە سلێمانیەوە بەڵێ. ئەلو شەو باش کاک دکتۆر گیان. شەو باش. بەخێرهاتنی میوانە بەڕێزەکە دەکەم. سپاست دەکەین. کاک دکتۆر من نەخۆشی خۆتم هەر. بەڵێ نەخۆشی من یا کاک دکتۆر نزار؟ هی تۆ. بەڵێ باش فەرموو. ئیتر کە ئەمە خۆم شەکرەمە بەڵێ. لە 98ەوە شەکرەمە هەر هاتووشمەتە لای بەڕێزی ئێستا ئەنسۆلین بەکارەهێنم بەڵێ. بەڵام قاچم زۆربی پێم سڕ ئەبێت و پەنجەکانم ئەیەشێ. بەڵێ لە 98ەوە شەکرەتە؟ بەڵێ. بەڵێ ئەی حەبی چەوری خوێنت کلۆکۆ بەرزە بوو لەگەڵی زەختت بەرزە بوو؟ وەڵا چەوری جگەرم بەرز بوو بەڵێ. ڕاستە کێشت زۆرە یان باشە کۆنترۆڵت کردوە؟ 62 62 کیلۆم. 62 کیلۆیت بەڵێ. باڵات؟ تەقریبەن 175 ە. زۆر باشە ئەگەر 175 باشە بوو بەڵێ. بەڵێ. زۆر چاکە بەڵێ بەڵێ. قاچت سڕەوێ هەردوو قاچت سڕەوێ یا قاچیان؟ هەردوو قاچم بنی پێم وەکو چۆن بڵێی گەرمە بێت و پەنجەکانم ئەیەشێ. لە شەوا زۆرتر وا لێیە یا لە ڕۆژا؟ وەڵا لە شەوا. تەواو لە شەوا بێ زیاتر. بەڵێ. باشە بەسەر چاو. کۆنترۆڵە تەواو. شەکرەکەت یا کۆنترۆڵ نیە شیرین خان؟ وەڵاهی شەکرەکەم تەقریبەن باشە لە 190 بۆ 240. بەڵێ زۆر باشە بەڵێ. باش باشە بەسەر چاو. زۆر سوپاس چاو باشە خۆش باشە بێ گیان. زۆر سوپاس. بەڵێ بێینەوە سەر جوابی پەیوەندیەکان ئەوەی کە لە چەمچەماڵەوە باسی کرد خێزانەکەی کاک محمد 18 مانگە دووگیانە و غودەی هەبووە غودەکەی سستە کەمکارە حەبی ثایرۆکسین وەرەگرێت و لە دە هەفتە لەمەو پێشا فەحسی بۆ کراوە. لەسەر ئەو ئەساسە حەبەکە سەیی بۆ دانراوە. لەم سەروبەندەیا کە فەحس کردن تۆزێ زەحمەتە ئەتوانێت لەسەر ئەو دەرمانە بەردەوام بێت. حەبی ثایرۆکسین یا حەبی ئەوەی کە بڵێن بۆ غودەی کەمکار بەکارێت یەکێکە لەو حەبانەی کە لە کاتی دووگیانیە زۆر زۆر یەکێکە لە حەبە سەلامەتەکان. چەند حەبێکی کەم هەیە کە سەلامەت بێت لە دووگیانیە یەکیان ئەم حەبەیە. یانی بە هیچ جۆرێک نابێ بیوەستێنێت چونکە وەستاننی حەبەکە ئەگەر غودەکەی سست بێ زیاتر گەشەی مناڵەکە کار لێکات لە هەشت مانگییا کە سکی ئەبێت لە هەشت مانگییا ئەگەر کۆنترۆڵ نەبێت لەوانەیە تەئسیر لەسەر مێشکی مناڵەکەش بکات لەبەرئەوە ئەبێت بە هەموو نەوعێک بەردەوام بێت لەسەر حەبەکە هەتا مەجال ئەبێت کەوا فەحسێکی غودە بکاتەوە و ئایا زیایی کەین یا کەمی کەین لەبەرئەوە بەردەوام بێت لەسەر حەبەکەی خۆی کاک دکتۆر وابزانم دوای بەڵێ ئەوە بە نسبەت بەلێ کلارا خان بەڵێ کلارا خان دوو دوو سوالی هەبوو بەڵێ. بەڵێ خۆی با بڵێین لە پێشا کە گوو بەعزە جارێ شتم بۆ قوت نادرێ و لە قوڕگما شتێک هەیە ئەوە حاڵەتێکی دەروونیە بە تایبەتی لە کاتی سترێسا ئەو کەسەی کە لە ژێر سترێسا ئەبێت سترێس مەبەستمان با هەر بۆی خەڵک چەند ئەم وشەیەمان زۆر بەکارهێنا ڕەنگە بڵێن یەعنی چی هەر شتێک کە بە دڵی تۆ نەبوو ئەوە پێڵێن سترێس ئیتر مەسەلەن دەرنەچی لە ئیمتیحانا دێوەزمەیەک بێ پەلامارێ بە لافاوێک بێت بڵێن شتێکی ناخۆش بێ حادیسەیەکت توش بێ قسەیەکی ناخۆش ببیستی و کرۆنایش هەبێ ئەمە هەمووی پێڵێن سترێس لە کاتی سترێسا کە شتێک ڕوئەدا بە دڵی تۆ نەبێ ئەم حاڵەتەت توشە بێ لەبەرئەوەی دکتۆرەکانی تر هەموویان فەحسیان کردووی و زانویانە کەوا هیچ شتێکی بڵێین جەستەییت نییە لەناو قوڕگتا ئەمە حاڵەتە دەروونیەکەیە لەکاتی ئەوەی کە ئەم شتەت تووشە بێ باشتر وایە یەکسەر هەوڵ بدەی بیر لە شتێکی خۆش بکەیتەوە کە پێشتر ڕووی یابێ لە ژیانتا هەروەها هەوڵ بدەی بڵێین خۆت دوور خەیتەوە لەو شتانەی کە ئینسان خەفەتی پێ خوا ئینسان با بڵێین تەعزیەیە خەبەری ناخۆشە شتی ناخۆشە لەوانە خۆت دوور خەرەوە وە هەروەها هەوڵ بدە مێشکی خۆت ساف کە و ئیتر یا نوێژێ بکە یا گوێ لە مۆسیقایێ بگرە یا گوێ لە با بڵێین قورئان بگرە یا گوێ لە گۆرانیەک بە پێی بیر و بۆچوون و هینی خۆت ئایدیۆلۆژیای خۆت هەروەها ئەگەر ئەمانە هەمووی کەڵکی نەبوو ئیستیفادەی نەبوو ئەبێ سەردانی دکتۆری دەروونی بکەی و پێت ئەڵێ کەوا شتەکە شتێکی دەروونیە عیلاجت بۆ ئەنووسێ لەگەڵ عیلاجەکەیشا پێت ئەڵێ چۆن بەعزێ تەمرین هەیە بۆ خۆ خاوکردنەوە ئەو تەمرینانە ئەتوانی بەکار بێنی بۆ ئەوەی مێشکت ساف بێ و لەسەر یوتیوبیشا ئێستا لە خوا بەزیاد بێ بە کوردیش ئەو شتانە هەیە خاوکردنەوەی دەروونی هەیە هەروەها ڕاهێنانی دەروونی هەیە، ئەمانە هەمووی ئەگەر خوێنەوار بی و تەئکیدم لەوە چوو خوێنەوار بێ کلارا خان بچیتە سەر یوتیوب ئەو شتانە ئیستا پەیا بووە بە کوردیش ئەتوانی ئیستیفادەی لێ بکەی بە نسبەت خوشکت کە زمانی سڕە بێت. زمانی سڕە بێ و 33 ساڵە ئەویش دیسان ناوبەناو وای لێت هەر وەکو تۆ وایە و لەوە ئەچێ هەردووکتان لە جینەکانتانا ئەمە هەبێ یانی وەکو ویراسە هەبێت یان ئەوەتا هەردووکیان هەردووکتان لە یەک ماڵا بەخێو کرابوون گەورە بوون لە لە هەمان ژینگە گەورە بوون ئەو ژینگەی ئێوە لەوە ئەچێ لەو نەوعانە بێ کە خەڵک بڵێین ئیستعدادی تیا هەبێ تووشی حاڵەتی دەروونی ببێ بۆیە ئەوەی خوشکیشت لەوە ئەچێ هەر ئەم شتە بێ مادام تامکردنەکانی تەواوە مادام جوڵەی زمانی تەواوە، مادام دکتۆری جەراح دیوێتی، دکتۆری قوڕگ و لوت و گوێ ئەمانە دیوێتی، ڕەنگە دکتۆری دانیش دیبێتی، لەبەرئەوە ئەمە دیسانەوە حاڵەتێکی دەروونییە. ئەو شتانەی کە بە جەنابتم وت هەموویشی ئەتوانی بەسەر خوشکەکەتا تەتبیقی کەی. ئەگەر هەروا مایەوە دەبێت سەردانی دکتۆرێکی دەروونی بکا بۆ ئەوەی ئامۆژگاری بکات، چی بکات و چۆن بەرەنگاری حاڵەتەکەی ببێتەوە و بە تایبەتی لەم ڕۆژانە کە ئێمە لە ژێر فشاری کۆرۆناین، لە ژێر فشاری ئەم نەخۆشییەین، تەبعەن ئەو حاڵەتانە کە ئینسان هەشی بێ و بەڵام لە بیری چووبێتەوە لەم وەختانە هەڵئەهاتەوە. بۆچی؟ یەکەم شت بەرگریمان کەمەبێتەوە، دووهەمین شتیش ئیتر بیر لە جاران مەشغوڵ بووین بە چوونە دەرەوە، بە ئیش، بە شتی تر، ئێستا ئیشمان نەما لە ماڵەوە دانیشتووین بیر لە خۆمان ئەکەینەوە. تەبیعی ئەبێ هەوڵ بدەن زاڵ بن بەسەر ئەمانە. بۆچی؟ چەند جارێک ئێمە وتوومانە ئینسان و لە سەرەتای بەرنامەکەیش کاک تۆر تەها فەرمووی ئینسان ئەگەر لە حاڵەتی دەروونی تەواوا نەبێ بەرگری. بەرگری لەشیشی تەواو نابێت یەعنی ئەو خڕۆکانەی خڕۆکە سپیەکان کە بەرپرسن لە بەرگری ئینسان هەروەها ئەو هۆرمۆنانەی کە ئەوە ئیشی کاک دکتۆرە کە بەرپرسن لە بەرگری ئینسان خەلەلیان تێکەوێ ئیتر ئەو کەسە معەڕەزە بێ بۆ توشبوون بەم نەخۆشیە بۆیە دەبێ زاڵ بێ بەسەر ئەو حاڵەتانە بۆ ئەوەی یەکەم شت خۆی باش بێ باری دەرونی باش بێ دووەمینیشی بەرگری پەیا بکا بەرامبەر ئەم نەخۆشی ئەم پەتایەیشە. دەستت خۆش بێ کاک دکتۆر. بە نیسبەتی لە سلێمانیەوە کاک محمد پرسیاری کرد دەربارەی ئەوی کە تازە شەکرەی هەیە و شەکرەکەی سێ مانگە بە بێ ئەوەی کە دەستی پێکردوە بە بێ ئەوەی دەرمان بەکار بێنێت بە ڕێنمایەکانی وەرزشکردن و ڕۆژ ڕۆیشتن کە ئەو باسیەکە بە شێوەیەکی باش لە هەمان کاتیشا بە شێوەی ئەوەی کەوا پارێزی کردووە لە شیرینیەکان ئەوانەی کە شەکر زۆر سەریع بەرزەکەنەوە توانیوێتی کۆنترۆڵێکی باشی بکات و ئەوەی من ئاگام لێی بێت ئەو فەحسەی کە باسی ئەکا بە بێ نان خواردن نزیکی سە سە و دەبێت مەعناها شتێکی باشی کردووە کۆنترۆڵێکی زۆر باشی کردووە ئێمە دەرەجەی یەک لە شەکرە کۆنترۆڵ کردنە پارێز و ڕێنمایەکان و وەرزش کردن و دابەزینی کێشە دوای ئەوە یەنە سەر دەرمان یانی ئەمە لە هەموو شوێنێکا بەم شێوەیەیە بەڵام بەداخەوە ئەوانەی کە کۆنترۆڵی ئەمەیان پێ ناکرێ مەجبورن بچرێتە سەر دەرمان ئەگەر ئەمانەشی کۆنترۆڵ نەکرد ئینجا ئەبچێتە سەر دەرزی لەبەرئەوە ئەو ڕێگەی گرتوێتی زۆر باشە بەردەوام بێ لەسەری و کە بارودۆخەکە ئاسایی بۆوە توانی فەحسی سێ مانگەکە بکات ئەو فەحسی کە کردوێتی هەشتە لە سا ئەگەر پابەند بووبێ بە ڕێنمایەکان و وەکو خۆی باسی ئەکات و شەکرەکەی ئێستا نزیکی سە بێت بە بێ نان خواردن حەتمەن ئەو هەشتە دابەزیوە پێویستە بێتە ژێر حەوتەوە ئەو کاتە مەعنا لەسەر ڕێنمایەکان ئەبێ هەر بەردەوام بێ کێشەکە لەوایە زۆر کەس هەیە ئەڵێ ئەوانی شەکرەمان هەیە ئیتر من پارێزم کردوە سێ مانگ و ئیتر دوایە وازی لێ بێنم و ئایا شەکرەکە توژەمەوە یا توژ نابم ئەوە نیە توش بیت یا توش نەبیت شەکرەکە پیا بووە تازە ئەبێ لەسەری بەردەوام بێت و نەخۆشی درێژخایەنە بەڵام نەگوازرەوەییە و ئەو کەسە خۆی ئەتوانێ خۆی چارەسەری خۆی بکات بە ڕێنمایەکان بە نسبەتی شیرین خانەوە کە باسی لەوەی کرد لە 98 ەوە شەکرەیەتی و قاچی هەردووکی سڕ ئەبێت ئەم قاچ سڕبوونە یەکێکە لە ماکەکانی شەکرە کە پێڵێن هەوکردنی دەمارەکانی پێیەکان کە ئەو دەمارانەی تەزوو ئەبەنەوە بۆ قاچی بەهۆی شەکرەوە کاریگەریان لێ ئەکرێت چۆن تەئسیر لە چاو ئەکات شەکر تەئسیر لە گورچیلەکان ئەکات جاری وایە تەئسیر لەوانەش ئەکات و بەتایبەتی کە وتی لە شەوا ئەم حاڵەتەم هەیە جاری وا هەیە پێویستی بەوە هەیە کە فەحسێکی EMG بۆ بکرێت کاک دکتۆر بەڵام لەم حاڵەتەی ئەمە ئێمە زۆربەیان لەبەرەوەی حاڵەتەکە زۆرە زۆر کەس تووشی ئەمە بێت هەر یەکسەر بە فەحسی سەریریا دایەگنۆزی تەشخیس ئەکرێت و جۆرێک هەیە لە عیلاجەکان کە بەکارێنێ تایبەتن بۆ ئەوانە وەکو حەبی پریگابالین یا گابەپێنتین یاخود دەرمانی زۆر هەیە ئەتوانێت یەکێ لەو دەرمانانە بەکاربێنێت بۆ ئەوەی کۆنترۆڵی شەکرەکەشی بکات جاری وایە ئەم حاڵەتە پاش فەترەیەک ئەڕەوێتەوە لەگەڵ کۆنترۆڵ بوونەکەیا بەڵام بە هەموویەوە ئەم لە 98 ەوە شەکرەیەتی زۆر دەمێکە هەیەتی ئەگەر کۆنترۆڵی باش نەبووبێت ئەوە یەکێکە لە کێشەکان و لەوانەیە بە دوای کێشەی تریشا بگەڕێین کە ئاکامی شەکرەیە لەسەر چاوەکانی بێ لەسەر شوێنی تر بێ ئەوە فەحسی ئەبێت و ئەبێ کە وەزعەکە هادی بوو سەرمان لێ بات. کاک کاک دکتۆر ئێمە لە کۆتایە بڵێین ڕێنمایی جەنابت چییە بۆ ئەم دانیشتووان کە هاوڵاتیان کە لەم بارودۆخەیە تا ئێستا ئارامیان گرتووە و ئەگەر لە سەروبەندی ئەوەی کە لەوانەیە ئەم نەخۆشیە ئێمە وەکو ئەوەی دیبێتمان لە وڵاتانی تریش ئەخایەنێت جاری وا هەیە لە ئەگەری درێژکردنەوەی قەدەغەکردنی هاتوچۆ لەوانەیە وەلو خەفیفتر بێ نازانینەوە چۆنە بێ ئەوە قەراراتی لیژنەی باڵایە ئەگەر بەردەوامییەک هەبێت لەسەر ئەمە ڕێنمایی جەنابت چیە بۆ ئەمە؟ تەبیعی با تەشبیهی کەین بە بڵێین فەلاحێک بڵێن ئەرزی کێڵا بێ تەبعەن ئەوەی کە باسی ئەکەم ئەو کەسەی کە ئەم دەورە ئەبینێ بڵێن تەندروستیە لەگەڵ حکوومەتە لەگەڵ پۆلیسە لەگەڵ هەمویانە لەگەڵ بڵێن دکتۆر و ئەوانە لەگەڵ هاوڵاتیەکە خۆشی ئەرزیان کێڵا بڵێین بارانیش هات لێیا خۆیشیان ئاویان نا، وردە وردە گیایەکی تۆزێک سەوز بوو، وا خەریکە ئەگاتە نزیک بەرهەم بەڵام نەگەیشتۆتە بەرهەم، چونکە ئەو گیایە ئەبێ گەورەتر بێ و ئەوانەی لە دەشت جوتیارن ئەزان باسی چی ئەکەم، ئەبێ دوایی زەرد بێ و ئیتر ئەم شتانە بکا و تۆو بکا و الی آخره. ئیستا ئێمە ئەوە هێشتا هینا بڵێین ئەو. کێڵگەیە گیاکە تازە سەوز بووە هێشتا نەگەشتۆتە بەرهەمی خۆی هەتا ئێرە ماندووبوونێکی زۆرمان لەگەڵ کردووە هەموومان بەیەکەوە هەم هاوڵاتیان خۆیان کە خۆیان ڕاگرتووە و ئەو جیهادەیان کردووە و تەحەمولیان کردووە و تەحەمولی هەموو ناخۆشی و بێزاری و موشکیلەکانیان کردووە لە پێناو بەرهەمێکە بۆچی ئێستا لە ناکاوە یانی بڵێن لە خۆڕایی واز بێنین و ئیتر ئاوی نەیەین یا باران نەبارێ ئەو ساڵانەی کە باران نابارێ ئیتر ئەوە ئەمرێ ئەو گیایە یا ئەگەر بەراو بێ مەسەلەن ئەگەر ئاوی نەیەی ناگاتە بەرهەم و ئەمرێ کەواتە تا ئێستا دانمان بە خۆمانا گرتووە، باشمان هێناوە، هەم بڵێن بەڕێوەبەراتی تەندروستی باشی هێناوە، هەم خەڵکەکە بە گشتی باشی هێناوە، هەم بە گشتی هەموومان بەیەکەوە توانیومانە تا ئێستا زاڵ بین بەسەریا، با گۆڵمان لێ نەکا، با خۆمان بگرین، ئەگەر. تەندروستی ڕێنمایی یا بە حکومەت و حکومەتیش وردە وردە شتەکانی بڵێن ئاسایی کردەوە ئەوە لەسەر ئەوە ئەڕۆین بەڵام ئەگەر نەیکرد خوا نەخواستە دەبێ دیسانەوە دان بە خۆمانا بگرین و ئەوەی موهیمە ئێمە لە پێناو ئامانجێکا ئەجەنگین ئامانجەکەیش ئەوەیە ئەم نەخۆشیە نەمێنێ لە ناومانا تەبیعی هەرەمێنێ ئەم نەخۆشیە بڵێن ناڕوا وەکو هەڵامەت وایە چۆن هەڵامەت هەموو ساڵێ ئەیگرین ئەم نەخۆشیەش هەر ئەیگرین بەڵام بەم شێوەیە ئیتر نایگرین ئەم جۆرەی نایگرین بۆیە با خەڵک دان بە خۆیا بگرێت تا ئێستا باشی هێناوە تەحەمولیان هەبێ چی بکەن چۆن خۆیان ڕابێنن هەرچەنە ڕەنگە ئێستا درەنگ ئەو قسانە بکەین چونکە وا خەریکە ئیشەڵا کۆتایی پێ بەڵام ئەگەر کۆتایی پێ نەهات با ئاگامان لە خۆمان بێ نیزامێک بۆ خۆمان دابنێن ڕۆژانە ئێستا ئێمە هەموومان تەقریبەن ڕاهاتین هەیە سەیری فلیمەکە ڕۆژێک یەک دوو سەعات هەیە ئەخوێنێتەوە هەیە بڵێن خۆی بە ئەگەر باخچەیەکی هەبێ لە ماڵەکەیا بە باخچەکە ئینەکا دائیمەن شتێک هەیە من ئەیڵێم ئێمە زۆربەمان زۆربەمان لە کاتی خۆما خۆیا ئەمانوت کاتمان نییە ئەو شتە بکەین بەعزە شت هەبوو ئەبێ لە ماڵە بمانکردایە ئیتر کتێبەکانت ڕێکەخەیتەوە جلەکانت تەرتیب ئەکەی نازانم شتێک ئەکەی ئیشێک هەیە لە ماڵەوە بیکەی مەبەستم ئەوە نییە پیاوەکە بڕوا قاپ بشوا شتێکی وا بکەم بەس هەرچەند ئەگەر بیکا ئەعتیادییە بەس مەبەستم بەعزە شت هەبوو ئەمانوت نامان پەرژێ مەشغوڵین لە ئیشاین لە عیادەیان لە کرێکاریان لە فڵان شتە ناتوانین با ئیسە بچێ ئەو شتانە بکا و وەختێکیش دابنێ بۆ گاڵتە و گەپ ئەوە زۆر گرنگە زۆر زۆر گرنگە یەعنی ئێمە وتومانە social distancing مەقسەدمان ئەوە بۆ physical distancing واتە دوور بین لە یەکتری لە دانیشتنا بەڵام ئاگامان لە یەکتری بێ بە تەلەفۆن بە social media بەو شتانە بۆ یەکتری بەسەر بکەینەوە و یەکتریمان لە بیر نەچێتەوە و تەبیعی پەیوەندیمان بەهێزتر بکەین لەگەڵ ئەندامانی ماڵەکەی خۆمانا ئەوە تەبیعی وردە وردە ئیتر ڕاین لەگەڵ وەزعەکە و ئیشاڵا درێژە ناکێشێ بەڵام ئەگەر کێشایشی ئەبێ بەو جۆرە بەرەنگاری ببینەوە. دەستت خۆش بێ کاک دکتۆر ئێمە دوو دوا پەیوەندیمان لەگەڵایە بەڵێ. ئەلو. بەڵێ لە سلێمانیەوە کاک باشی شەریف دکتۆر بەڵێ فەرموو کاک شەریف. باشی دکتۆر گیان. سەرچاو برا. دەست خۆشی ئەم بەرنامەیەتان لێکەم. سەرچاو. بەخێرهاتنی دکتۆریش دەکەم. زۆر سپاس. دکتۆر گیان وەڵا من پرسیارێکم هەیە ئەزیەت نەبێ. بەڵێ. من pacemaker م هەیە ئەم پاتری دڵە. بەڵێ pacemaker بەڵێ. پێشتر لام دکتۆر عەمماڕ لە بەڵێ ڕاستە عەیادەکان عەمماڕ تاڵ شەحنی محەمەد ئەکردەوە. بەڵێ. بەڵام ئێستا ئێستا بۆ نمونە عەیادە و شت نییە گەر لە حاڵەتێکا من ئەو شەحنە دوا بکەوێ کێشەی هەیە؟ ئا بەڵێ بە سەر چاو باشە چاوە نەیەشێ بە ئیتر سەر چاو. نازانم دکتۆر ئارامیش کەڕەتێکیان چووم بۆ لای بەڵێ بە سەر نازانم چاو. پەیوەندی بکەم بۆ یان بە هەر سەر چاو بوەستم ئێستا جواب چی بکەم؟ دەیەمەوە بەڵێ بە سەر چاو دوا پەیوەندی. ئەلو دکتۆر. لە کوێیەوە؟ شەو باش دکتۆر کاک گیان. چەتۆ بەڵێ کاک چەتۆ لە کوێیەوە بەڵێ فەرموو. شەو باش دکتۆر شەو گیان. باش شەو باش فەرموو. دکتۆر گیان وەڵای سێ ساڵە ناوزگم دێشێ. بەڵێ. دوو جاریشم ناوزور کردوە جارێک لە سلێمانی جارێک لە هەولێرێ. بەڵێ. زگم قەبز دەبێ و زگم هەڵدەستێ و دوو ساڵە ئەوها دێشێ. بەڵێ وایە. جاری وایە دەیداتە سینگیشم عیلاجی دکتۆریش دەکەم ئەو عیلاجانە هیچ ئیستفادەی لێ ناکەم. بەڵێ کاک شەتۆ ئەم حاڵەتە زەعیف بووی وەزنت دابەزیوە؟ نا وەڵا زەعیف نەبووەتم. زەعیف نەبووی و نازوریشت کردووە و فەحسی تریشت کردووە دکتۆری کۆئەندامی هەرس و جگەریش بینیویتی لەگەڵیا وایە؟ بەڵێ لە سلێمان دکتۆر قەلەندەر عەینی بۆ کردم ئەو بەڵێ ڕاستە ناوزوری بۆ کردم. زۆر باشە نەیانوتوە هیچ شتێکی خەتەر هەبێت یانی نەیانوتوە نە وەڵا قورحەیەک هەبێ نە گرێیەک هەبێت؟ کەمێک کەمێک نازانم کەمێک ئینتیهابی مەعدە جاری وایە قەبز دەبم زۆری قەبز بەڵێ دەبم. قەبزی و ڕمانی و بەڵێ زەعیفی. ڕاستە وایە ئەوانەیە قەت خوێنت هەبووە لە پیساییت یاخود خوێن ڕشایتەوە سوتفە بکا شتی وا؟ ئەوەلی قلۆکێکم هەبوو بەس ئێستا ئەوەم نەماوە. خوێن لە پیسایتا هەبووە؟ نا نا دوو ساڵ پێش ئێستا هەمبوو ئەوەم ئێستا نەماوە. نازوری نازوریان بۆ کردووی لە کۆمۆ؟ نا عەیب نەبێ بەس لەسەرەوە لەسەرەوە بۆیان کردووم. یانی نازوری قۆڵۆنن نەکردووە؟ نا لە خۆ لە لە خوارە لە نە. وەڵای بەڵێ باش باشە بەسەر چاو سک ئاوسایی سک ڕازات. ئاوسانیشی هەیە بەڵێ کاک دکتۆر ئەڵێ ڕازات. ئازاری هەیە لەگەڵ بەڵێ. بەڵێ زۆر باشە بەسەر چاو ئێستا ڕێنمایی دەست لێ خۆش. بەڵێ بە نسبەتی ئەو دوو پەیوەندیەوە کاک شەریف لە سلێمانیەوە کە باسی کرد وتی پەیسمەیکەرم هەیە ڕاستی پەیسمەیکەر بەدواداچوونی ئەوێت ئەبێ جاربەجار فەحس کرێتەوە ئەو پەیسمەیکەرە جیازی خاصی خۆی هەیە ڕاستە کاک دکتۆر عەمار هەیبوو بەڵام لە خەستەخانەی شار ئێستا حالیەن بەیانیان ئەتوانێت بچێت سەردان بکات دکتۆری تریشی لێیە دکتۆر دانا هەیە لەوێ ئەتوانێت ڕۆژی چوارشەممە یا سێشەممە سەردانی ئەوێ بکات بەیانیان لە ئیستشاریەکەی ئەوێ دانیشن و ئیستشاری لێیە و دکتۆری لێیە ئەتوانێت ئیشەکەی بۆ بەڕێ بکات یاخود سەردانی ئینعاشیش بکات لەوانەیە لە ئینعاش بۆی بکەنەوە ئەگەر نەیانکرد لە خەستخانەی شار لەوانەیە بەیانیانەکە ڕێنمایی بەنێ لە ئیستشاریەکەی. بە نیسبەتی کاک چەتۆ لە کۆیەوە کە باسی ئەوە کرد کە ئەم نەخۆشیەی هەیە ئازاری ناوسکی هەیە دوو ساڵە ئەم ئازارەی هەیە قەبزی هەیە لەگەڵیا بەڵام کێشی دانەبەزیوە و چەند نیشانەیەک هەیە کە پێڵێن alarming sign یاخود نیشانەی زەنگ لێدان یاخود خەتەر خەتەر ئەوەیە کەوا ئەگەر پیسایی خوێنی هەبێت ئەگەر هاتوو بەرەو زەعیفی بڕوات ئەگەر هاتوو ئەو کەسە حاڵەتی تری هەبێت لەگەڵیا کێشی دابەزی بێت و ئازارەکە وای لێ بکات کە چەند جارێک بیبەن بۆ خەستەخانە و پێویستی بەوە هەبێت بیبەنە عەمەلیاتەوە بەس نەگاتە ئەو حاڵەتانە ئەوانە نیشانەی ئەوەن کەوا ئەم نەخۆشیەکەی بەرەو شتێکی تر ئەڕوا لەبەر ئەوە ئەم زۆر پێویستە نازوورێکی قۆڵۆن بکات ئەگەر نازووری قۆڵۆنی کرد و پاک بوو نازووری تریشی کردو پاک بوو حاڵەتێکی هەیە پێڵێن irritable bowel syndrome لەوانەیە مادام دوو ساڵە واخایەنێت حاڵەتێکی دانێک دەروونیش تەئسیر بکات لەو حاڵەتانە irritable bowel کاک دکتۆر بەڵێ. ئەگەر شتێکت هەبێت لەسەری بۆی پێی بەڵێ بڵێیت. ئەمە لەوە ئەچێ ئەو حاڵەتە هەبێ کە پێی ئەڵێن تەهەیوجی قۆڵۆن بەڵێ بزبت. لە بەغا و لە جنوبا ئێستا زۆر باوە پێی ئەڵێن قۆڵۆن عەسەبی وایە. جا ئەوان ئەڵێن قاڵۆن پێی ئەڵێن قاڵۆن عەسەبی وایە. زۆر خەڵکمان بۆیە لەو نەوعانە تەبعەن ئەم بەڕێزانە سەردانی زۆر لا ئەکەن ئەمە یەکێکە لەو نەخۆشیانەی کە دەروون جەستەیین یانی بڵێین حاڵەتی دەروونی کاری لەسەر ئەکا و جەستەییش کاری لەسەر ئەکا بۆیە ئەم جۆرە نەخۆشانە لە بەینی ئێمە و لە بەینی دکتۆرەکانی کۆئەندامی هەرس و دکتۆرەکانی بڵێین هەناوی ئەگەڕێن تەبعەن ئەو alarming sign انە ئەوانەی کە بڵێین عەلەمی سووری پێ ئەڵێین ئێمە ئەگەر ئەوانەی تیا نەبوو کە کاکتۆر فەرمووی ئیحتیمال زۆر زۆرە کە ئەمە حاڵەتێکی دەروونی هەبێ کە حاڵەتە دەروونیەکەی تێکەچێ ئیتر ئەوە بڵێن ئەم ئەم ڕیخۆڵەیش دیسانەوە چۆن ئینسان خۆی تووڕە ئەبێ و گرژە بێ و هەڵەچێ ڕیخۆڵەکانیشی وەکو خۆی ئەگەر خۆی هەڵچوونەکە پیشان نەدا یا دەرنەکەوێ لێی بە شێوەیەکی دیار ڕیخۆڵەکانی لە باتی خۆی هەڵەچن و گرژە بن و مەشاکلیان تیا دروست ئەبێ ئیتر جارێ قەبز ئەبێ جارێ ڕەوان ئەبێ غازاتی زۆر ئەبێ سکی ئاوسێ کۆی ئەڵێن ئەستوور ئەبێ سکی ئەستوور ئەبێ ئەو شتانەی تیا دروست ئەبێ لەبەرئەوە وا باشە دیسانەوە حاڵەتی دەروونیەکەی باشتر ببێ تەبعەن لە حاڵەتی سترێسا ئەوانەی کە فشاری دەروونیان زۆرە بێ زۆر لێیان دەرەکەوێ و پێویستە لە بەینی هەردووکیانە یانی مراجەعەی هەردوو جۆرە دکتۆرەکان بکا بۆ ئەوەی وەزعەکەی باش بکەن. زۆر سوپاس کاک دکتۆر پرۆفسیۆری نەخۆشیەکانی دەرونی لە کاتمان گرتی و عەزێتمان نای دەسەکانت خۆش بێت بەس ئەو برادەرە پێویستە بە ڕێی من هەر دوایی نازورێکی قۆڵۆنەکە هەر بکات و گەر ئەوانە پاک دەرچوو ئینجا لە ناحی دەرونیەکە تاسیری هەیە بینەرانی بەڕێز بەم جۆرە هاتینە کۆتایی بەرنامەکە و حەڵقەی ئمڕۆ ئێمە دیسانەوە پابەند دەبین بە ڕێنمایەکانەوە هەتاکو ئەو کاتەی کەوا کەمترین ئەگەری نەخۆشیەکە ئەمێنێت و لایەنە پەیوەندیدارەکان بڕیاری چی ئەیەن ئێمە ئەبێت ئەو بڕیارانە پابەند بین پێوەی بۆی باشمان هێناوە بە سەرکەوتوویی لەم جەنگی دژی کۆرۆنایەدا کارەکەمان بەڕێ بکەین و هەمووان تەندروست دەبن شەوتان شاد.